زۆربەی خەڵک وا بیر دەکەنەوە کە پەیوەندی سێکسی درێژخایەن چێژی زیاتری هەبێ بە تایبەتی بۆ ئافرەتان، لە کاتێکە ئەماگەری هەیە کاریگەری نەگەتیڤی هەبێت. ئەمڕۆ لە بەشی تەندروستی کورت ستۆدیۆ لەگەڵتانین بۆ باسکردنی ئەوەی ئایەت دەبێت لە هەفتەیەکدا چەند جار سێکس بکرێ و هەروەها ماوەی سێکسەکەش چەندێک بێت تەندروستە. لەگەڵ ما بن تا کۆتایی ڤیدیۆکە و سەبسکرایب مام بکەن. لە تازەترین توێژینەوەیە کە کراوە و لە سەر زۆرترین هاوسەرەکان دەرکەوت و ئەویش ئەنجامەکەی بەم جۆرەیە، لە 1 بۆ 2 دەقە زۆر کورت، لە 3 بۆ 7 دەقە قبول کراوە، لە 7 بۆ 11 دەقە تەواو دەرەجەیەک عەتی پەرفێکتە، لە 11 بۆ 30 دەقە زۆر درێژخایەنە. هەروەها ئەمانە دەرکەوتووە کە لە زیاتر لەو حاڵەتانە دەبێت ئەهۆی بێزاری هەردوو لاو هەروەها هیلاک بوون و نەمانی چێژی سێکسیەکە، بەڵام ئەبێ ئێمە ئەوە بزانین ئەمانە لە کاتێک حسابکراوە کە زەکەری پیاو دەچێتە ناو زێی ئافرەتەوە لەو کاتۆ حسابکراوە تاکو گەیشتن بە ئۆرگازم، واتە پێش ئەوە حساب نەکراوە لەسەر ئەو کاتە. هەروەها ئێمە پێویستە ئەوەش بزانین کە کاریگەری ژمارەی سێکس لە هەفتەیەکدا لەسەر ژن و پیاو بە هەمان شێوە کاریگەری هەیە. هەر ڕەنگە زۆربەمان کاریگەریەکانی لەسەر پیاو بزانین، بەڵام دەپێوە بزانین لەسەر ئافرەتان کاریگەری زیاترە لەوەرە کاریگەری لەسەر سووڕی مانگانە و هۆرمۆنەکانی دەبێت. دەبێت ئەوە بزانین کە کەمترین واتە کەمبوونەوەی پەیوەندی سێکسی لە هەفتەکانە کاریگەریەکی زۆر جیاوازەیە لەسەر پیاوان و ئافرەتان، بە جۆرێک لە ئافرەتان هەتا کەمتر بێتەوە، وا دەکات گەیشتنی بە ئۆرگازم قورستر بێت و هەروەها هەستی سێکسیشی کەمتر بێتەوە. ئەوەش بزانین کە ئەو ئافرەتانی کە لە هەفتەیەکدا 1 جار پەیوەندی سێکسیان هەیە سووڕی مانگانیان نەجێگیرە، هەروەها ئەوانی لە هەفتەیەکدا 2 جار سووڕی مانگانیان تەقریبەن جێگیرە، ئەوە زیاتریش بێ ناتوانین بڵێن دیاری نەکراوە تا چەندێک باشە، بەڵام ئەو نەجێگیرە ئەمەش بەهۆی کاریگەری زیادکردنی هۆرمۆنی ئیستروجینەوەیە. هەروەها ئەو ئافرەتانەشی کە ژمارەیەکی گونجەوە تا تانە سێکسیان هەیە بۆ منداڵ بوونیشان سوودی زیاترە و ئەگەری کەمترە تووشی نەزۆکی و ئەو ئەکێشانە بن، و هەروەها ئەو ئافرەتانەشی کە سووڕی مانگانەیان جێگیرە بۆ تەندروستیان واتە جێگیرتر و بێکێشەترە. هەروەها ئەو ئافرەتانە یاخود ئەو کەسانەی کە لە هەفتەیەکە زیاتر لە 2 جار سێکس ئەکەن ئەگەری منداڵ بوونیان زیاترە، هەروەها لە ڕووی ئێسکۆ پتەوتر دەبن، واتە لە ڕووی ئێسکۆ پتەوتن، هەروەها لە ڕووی کێشەی دڵەوە باشترن، هەروەها دڵخۆشی زیاتریشان هەیە. هەروەها کەمبوونەوەی کێشەکانی ڕەحم لە ئافرەتانە و هەروەها مەمکیش. هەروەها ئێوە دەتوانن لە کۆمێنت ڕای خۆتان بنووسن چەند جار لە هەفتەیەکدا گونجاوە و هەروەها چەند جارتان پێویستە کە بگەنە ئۆرگازم لە هەفتەیەکدا، یا دەشتوان کۆمێنتی خۆتان بنووسن لەسەر ڤیدیۆکە و یاخود هەر بوارێک دەتانەوێت ڤیدیۆتان بۆ حازر بکەین لە کۆمنت داوای بکەن، و تکایە سەبسکرایب و لایکی ڤیدیۆکەشتان بیر نەچێت.